چەند جۆرێکی سوێند خواردنمان هەیە. جۆری یەکەمیان بریتیە لە سوێند خواردن لەسەر جێبەجێنەکردنی فەرمانەکانی اللە جل جلالە. کەسێک سوێن بخوا نوێژ ناکا ئیتر، کەسێ سوێن بخوا ناچێ بۆ ماڵی فڵانە کەسی و فیسارە کەسی ئیتر ئەو شتانەی کە خوای پەروەردگار ئەمری پێکردووە ئەم سوێند بخوا کە نەیکا. سوێندەکە بکا بە ڕێگر لە بەرامبەر لە بەردەم تەتبیق کردنی فەرمانەکانی اللە جل جلالە. ئەم ئایەتەی یەکەم باسی ئەو جۆرە سوێندە ئەکا. و ئەوسا قوڕەیش ئەو سوێندەیە خوارد. سوێندی خوارد قسە لەگەڵ فڵانە کەس نەکا، سوێندی خوارد قسە لەگەڵ دایکی نەکا، باوکی نەکا، سیلەی ڕەحم قەتع کا، سوێندی خوارد نوێژ نەکا، سوێندی خوارد ماڵ نەبەخشێ، سوێندی خوارد لەگەڵ دراوسێکەی باش نەبێ. ئاوا. جا ئاسەواری ئەم بابەتە مابووەوە تاوەکو اللە جل جلاله ئەم ئایەتەی دابەزاند، ولا تجعلوا اللە عرضة لأیمانکم، مەچن سوێند خواردن بە اللە بکەن بە ڕێگر لە بەردەم چیە؟ لە بەردەم ئەنجامدانی ئەو شتانەیە کە اللە جل جلاله ئەمری پێکردوون، بۆتان نییە ئەو کارە بکەن. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆ خۆی لە فەرموودەیەکا فەرمێ من سوێند دەخۆم لەسەر شتێک کە خێرە دواتر لەو خێرتر ئەبینم کەفارەتی سوێندەکەم ئەیەم و ئەچم ئەیکەم. بۆیە ئەگەر خێر هەبێ نابێ سوێند بخۆی لەسەر نەکردنی، ئەگەر سوێندیشت خواردبێ لەسەر نەکردنی ئەبێ بڕۆی کەفارەتی سوێندەکەت بەیت و خێرەکە بکەی. ئەمە جۆرێکە لە سوێند خواردن. جۆرێکی تر لە سوێند خواردن بریتیە لە سوێن خواردن لەسەر ئەنجامدانی تاوان. سوێن بخۆی بڵێی زینایەک ئەکەم. سوێن بخۆی بڵێی مەشروب ئەخۆمەوە لەمەودوا. سوێن بخۆی بڵێی لەمەودوا لەگەڵ کەسوکارم خراپ ئەبم، غەیبەتی فڵانە کەس ئەکەم، حەیای فڵانە کەس ئەبەم. ئەمەش بە هەمان شێوە خۆی لە خۆیا سوێندێکە حەرامە ئەبێ بیشکێنی. ئەبێ بیشکێنی و ڕای ڕاجیح وایە کە کەفارەتی بدەیت و ئەو کارەش نەکەی. ئەمە جۆری دووەمی سوێن خواردن. سوێن خواردنی سێیەم کە ئەم ئایەتە هەر باسیەکە، ئایەتی دوا ئەو سوێن خواردنی لەغوە، ئەوەی بەسەر زبان تا دێ، لا یؤاخذکم اللە باللغو فی ایمانکم، سوێندێکە بەسەر زبان داتێ، بەخوا ئەبێ و بەخوا نابێ و بەخوا ئەیدەم و بەخوا نایدەم و بەخوا ئەخۆیت و بەخوا ناخۆیت و بەخوا ئەڕۆین و بەخوا ناڕۆین و ئەم سوێندانە کە ئیتر ئینسان بەسەر دەمیایە فێر بووە وەڵا وایە و وەڵا وا نییە و لە کوردەواری خۆمانەوە زۆرە ئەم سوێندانە کە بەسەر زوبانیا دێ. ابن عباس ئەفەرمێ ئەگەر بێت و لەناو دڵەوە مەبەستی ئەوە نەبێ کە دابمەزرێ دانامەزرێ، هیچ کەفارەتیشی لەسەر نییە، وەکو قسەیەکە کە ئەیکەیت و هیچی لەسەر نییە، چونکە خۆی باللغوی، لەغو لە چیەوە هاتووە؟ لە لوغەوە هاتووە. لوغە یەعنی هەر شتێک کە بە زمانتا ئەوە پێ وترێ لوغەیەک. هەر شتێ بە زمانتا بێ بیڵێی ئەو پێ وترێ لوغەیەک. ئیتر هەیە ئیعتیباری بۆ دانرێ لوغەیەکی سەحیحە، هەیە بۆی دانانرێ. ئەو سوێندەی کە ئاوا ئەیخۆی بە بێ ئەوەی مەبەستێ دامەزراندنی بێ، ئەوە حسابی ئەو لغوەی بۆ ئەکرێ و ئەو لوغەی بۆ ئەکرێ و هیچی لەسەر نییە. ئەمە سێیەم جۆری سوێند. چوارەم جۆری سوێند پێ وترێ الیمین الغموس، سوێندێک ئەخۆیت و ئەشزانی درۆکەی. جا بۆ پێ وترێ غموس؟ عولەما فەرموون لانه یغمس صاحبه فی النار، لەبەرئەوەی خاوەنەکەی لە ناو ئاگرا نوقمەکا، یەکێکە لە تاوانە گەورەکان سوێند بخۆی بە درۆ، یاخود کەسێک بت با بۆت شاهیدی لەوێش هەر سوێند بخۆی بە درۆ، کە ئەمە زۆر زۆرە ئەمڕۆ لای مەحکەمەکان. ئەسڵەن کەسانێک هەبوون دانیشتبوون لەبەردەم مەحکەمەکانا کێ شایەتیەوێ بە 25,000، کێ شایەتیەوێ بە 50,000 چوون شایەتیان هەیە و لەوێ سوێندیان هەیە، سوێندی درۆی خوارد. دواییش هاتەوەی کەفارەتەکەی ئەم قەینا کەفارەتەکەی ئەیا سوێندەکەی لەسەر لاچێ، بەس تاوانی کردنی بەتاڵەکەی بە حەق بە سوێند لەسەر هەر ئەمێنێ و تاوانێکی گەورەیە هەر نوقمی ئەکا بە ئاگرە قەینا لە دنیا کەفارەتی لەسەر نیە بۆیە هەر لەسەری ئەمێنێ. ئەو یەمینی غەموسە واجبیشە لەسەری کەفارەتەکەی بدا تر بێت تەوبەی لێ بکا. ئەگەر حەقی کەسی تیا نەبێ ئەوە لە قیامەتا عەزێت نادرێ، ئەگەر حەقی خەڵکی تیا بێ ئەوە لە قیامەتا عەزێت دەدرێ چونکە حەقی خەڵکە. جۆری. پێنجەمی سوێند ئەو سوێندەیە کە لەسەر وازهێنان لە شتێکی حەڵاڵ سوێنە خۆی تر گۆشت ناخۆی موباحیشە بۆی سوێندە خۆی ئاوی سارد ناخۆی موباحیشە بۆی ئیمامی شافعی ئەفەرمێ گەر بزانم ئاوی سارد پیاوەتیم لەکەدار ئەگا نایخۆمەوە گەر بزانم ئاوی سارد لە کەسایەتی و لە شەخسیاتمەدا نایخۆمەوە بەڵام خۆ خواردوێتیەوە ئەوە مەبەستی ئەوەیە کە ئینسان خۆی پارێزێ لەو شتانەی کە لە پیاوەتیەدا. جا سوێن بخۆی بڵێی ناچمە بەر سێبەر، سوێن بخۆی بڵێی ئەوە، ئەمانە هەمووی سوێندانێکە بەتاڵە. ئایەتێکی سوڕەتی مائیدە بۆ بەتاڵکردنەوەی ئەو جۆرە سوێندە دابەزیوە کە اللە جل جلاله فەرمێ يا أيها الذين آمنوا لا تحرموا الطيبات ما أحل الله لكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين دوا ئەو ئایەتی دواتری ئەو یەکسەرە فەرمێ لا یوآخذکم اللە باللغو فی ایمانکم یەعنی ئەو جۆرە سوێندەش کە ئەیخۆی لەسەر حەڵاڵێ هەر بە لەغوە حسابی ئەکا لەسەری جا ئیتر کەفارەتی هەیە یا نیەتی زانایان لەیا بوون بە دوو بەشەوە هەندێکیان ئەڵێن کەفارەتی هەیە هەندێکیان ئەڵێن نیەتی بەڵام ئەسڵ وایە هەیبێ چونکە تۆ سوێندەکەت خواردووە مەبەستیش ئەوە بووە کە دابمەزرێ ببێ بە عەقد جۆری شەشەمی سوێند بریتیە لە یەمینی مونعەقید، سوێندێکی ئیعتیادی کە لە دڵ و دەروونەوە مەبەستی ئەوەیە دابمەزرێ لەسەر شتێک. بۆ نموونە سوێند دەخۆی لەسەر ئەوەی کە تۆ ئەوەندە قورئان لەبەر ئەکەی، دوایی بۆ لەبەر ناکرێ. سوێندەکەش مەبەست ئەوە بووە کە دابمەزرێ لە دڵتا. ئەمە ئەبێ کەفارەتەکەی بێ گەر نەوکردووە گەر شکاندت. سوێند دەخۆی سەردانی خزمێکت بکەی، سوێند دەخۆی چاکە لەگەڵ کەسێ بکەی دوایی نایکەی. ئەبێ کەفارەتەکەی بدەی لەسەرتە. بەڵام تاوانبار نابی ئەگەر بیشی شکێنی، تەنها ئەوەیە کەفارەتەکەی ئەدەی. ئەوە یەمینی مونعەقیدە. جۆری حەوتەمی یەمین یاخود حەلیف، الحلیف بغیر اللە، سوێند خواردنە بە غەیری اللە جل جلالە دانامەزرێ. و بەتاڵە و ساحێبەکەشی ئەگەر بێت و بەو سوێند خواردنەی بە اللە مەبەستی ئەوە بێ کە ئەو شتەی غەیری اللە عەفوەن بەو سوێند خواردنەی بە غەیری اللە مەبەستی ئەوە بێ ئەو شتە کە لە غەیری اللە یە وەکو اللە جل جلالە و عەظیمە و ئەبێ باوەڕی پێ بکرێ ئەوە ئەو حەدیثە ئەیگرێتەوە من حلف بغیر اللە فقد اشرک لە دین ئەچێت دەرەوە لا تحلفوا بآبائکم ولا بالطواغیت من کان حالفا فلیحلف باللە او لیصمت. سوێن مەخۆن بە باوک و باپیرانتان و سوێن مەخۆن بە تاغوتەکان ئەوەی سوێن دەخوا با سوێن بە اللە بخوا یاخود بێدەنگ بێ و فەرموودەی زۆر لەو بارەیەوە هاتووە کە حەرامە بەڵام ئەگەر بێت و مەبەستی ئەوە نەبێ کە ئەو شتەی سوێندی پێ خواردووە تەعظیمی کا وەکو اللە جل جلالە هەر ئەوەندە ئاوا بیڵێت مەبەستی ئەوە بێ باوەڕی پێ بکرێ و هیچی تر بێ ئەوەی تەعظیمی اللە ی لەگەڵا بێ ئەوە ئەو کاتە گوناحبارە بێ گوناحێکی گەورە ئەو دوو حاڵەتەی هەیە و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی هەر کەسێ سوێندی بۆ خورا بە اللە جل جلاله با باوەڕ بکە ئەگەر زانیە و کەسە ئەهلی درۆ و ساختەچێتی و فێڵ نییە ئیگنا خۆ منافقەکانە هاتن بۆ لای رسول الله سوێندیانە خوارد سوڕەتی تەوبە باسی سوێندەکانیانەکە یحلفون بالله ما قالوا یحلفون باللە لکم لیرضوکم وليحلفن ان اردنا الا الحسنی سوێندەکانیانی زۆر تیایە بەڵام اللە جل جلاله فەرمی واللە یشهد انهم لکاذبون اللە شاهیدی داوانە درۆ بۆیە سوێندی ئینسانی مسلمان کە بۆی خواردی بێ باوەڕی پێ بکەی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی ئەوەی سوێندی بۆ خورا با باوەڕ بکەن چونکە ئەگەر باوەڕ نەکەی بە اللە جل جلاله تۆ تەعظیمی اللەت نەکردو چونکە سوێندێ بە عەظیم بۆ خوا تۆ گەر عەظەمەتی ئەو لا باوەڕ بکە بەڵام ئەگەر کەسێکی کافر و مشریک و منافق و فاسق و فاجر و ساختە چییە باوەڕ بە سوێنەکەی مەکە تا ئەمە پوختەیەک بوو لەبارەی سوێندەکانەوە.